لە ستۆدیۆ میوانێکمان لایە، ئەندازیاری میکانیکە، باس لە سیستەمی شۆفاژەکەین لە هەرێمی کوردستان و لە جیهاندا چۆنە، لە وڵاتانی دەوروبەر چۆنە، ئەم سیستەمە چۆن دانرێ بە شێوەیەکی زانستی، تەنانەت بتڵی ماڵان لە ماڵەوە ئێمە چۆن مامەڵەی لەگەڵا بکەین. یعنی ئەو ڕووداوە بەڕاستی وای کرد زیاتر بە هۆش بینەوە، زیاتر ئاگاداری خۆمان بین، زیاتر بەتەنگ quality ئەو کەرەستە و کەلوپەلانەوە بین کە لە نێو ماڵەکانماندا هەن. ئەم بابەتە گفتوگۆکەم لەگەڵ کاک نەبەز محەممەد عەلی کە بەڕێزیان ئەندازیاری میکانیکن، شارەزان لە سیستەمی شۆفاژ. کاک نەبەز سڵاو لێبێ. سڵاو لە بەڕێزیشی. بەخێر بێی سەر سپاس بۆ ئەو دەرفەتەی کە بۆتان ڕەخسانم. سپاس بۆ تۆ. هەڵبەتە با سەرەتا دەست پێ بکەین بە سەرەخۆشییەک بۆ ئاڕاستەی و بنەماڵە بەڕێزە بکەین کە بەڕاستی کارەساتێکی گەورە بوو. بەڵێ. نەک هەر شاری سلێمانی، هەموو هەرێمی پێوە خەفەتبار و ماتەمین بوو. ڕاستە. کارەساتێکی ناخۆشە بەڕاستی. بەڵێ. لەبەرئەوە ئیشەڵا هیوای چاکبوونەوە بۆ بریندارەکان و خوا سەبری خاوەنی ئەو مردووانەش با ئینشاءاللە. کاک نەبەز ئەگەر پێمان بڵێ سیستەمی شۆفاژ چییە، ینی لە کەیەوە زیاتر بەکارێت؟ کاک ڕامکۆ گیان دوو مەفهوم هەیە بێ لێمە لێکی جیا بکەینەوە، سیستمی شۆفاژ لەگەڵ سیستمی غاز. باش. ئەمە دوو سیستمی جیاوازن. باش. کە باس لە سیستمی شۆفاژ دەکەین، سیستمی شۆفاژ بریتیە لە سیستمی خۆ گەرمکردنەوە. باشە. گەرمکردنەوەی زۆنی ماڵەکان، گەرمکردنەوەی شوێنە گشتیەکان. ئەمە سیستمی شۆفاژە. سیستمی شۆفاژ تەنها کاری بڵین دەورانی recycle ی ئاوی گەرمە لە ناو سیستمی شۆفاژەکە کە ئەچێتە ناو ڕادێتەرەوە یاخود ئەچێتە ناو بە شێوازی گەرمی ژێرکاشی. باشە. کەواتە ئێمە سیستمی شۆفاژەکەمان تەنها بریتیە recycle کردنی ئاوی گەرم بۆ ناو ئەو زۆنانەی کە ئەمانەوێ گەرمی بکەین. ئاوی گەرم. ئەمە مهمەی ئیشی شۆفاژە. کەواتە ئێمە ئاوی گەرم ئەنێرین بۆ ناو ماڵەکانمان، بۆ ناو ئەو شوێنانەی کە ئەمانەوێ گەرمی بکەین. ئەمە مەفهومێکی غەڵەت لای خەڵک دروست بوو، زۆر جار پرسیاریان لە من کردووە. پێتی وە غازی تیایە ئەو ڕادێتەرە؟ نەخێر غازی تیا نیە، ئەمە ئاوی گەرمی تیایە. هەر ئاوی گەرمە. هەر ئاوی گەرمە، دەوران ئەکات بە واسیتەی جیهازێکەوە پێی ئەوترێ combi boiler، ئەم combi boiler ە بەس بە چی کار ئەکات؟ بە غاز. بە غاز کار ئەکا. سەرچاوەی گەرمکردنی ئاوی ئەو ئاوەی کە ئەینێرێ بۆ سیستمەکە بە هۆی چیەوە؟ بە هۆی غازەوە ئێمە گەرمی ئەکەینەوە ئاوە. بەڵێ. باشە کەواتە ئەمە غاز، سیستمی غاز سیستمێکی جیاوازە. تێگەی هەڵسوڕێنەری سیستمی شۆفاژەکەیە، ئیشپێکەری سیستمی شۆفاژەکەیە. بالضبط. باشە ئەی سیستەمی غاز چییە؟ سیستمی غاز، سیستمی غاز تەمان ئێمە لا ئێمە individual، یعنی مەسەلەن هەر یەکە سەربەخۆ بۆ خۆی لە ماڵی خۆیان سیستمێکی تایبەتی داناوە، سیستمێکی سەنتراڵی تایبەت بە خۆی بە ماڵی خۆی یاخود لە شوێنە گشتیەکان یا لە باڵەخانەکان. ئەمە لە دنیای مەسە متەبع نیە زۆر. بۆ نمونە ئێستا تۆ جەنابتان لەوە چ پرسیارێکتان لەو دروستی باشە خۆمە لە هاوشێوەی وڵاتانی تر هەموو لە هەموو دنیاە با بێگومان پرسیارەکەین. سیستمی شۆفاژی و شت هەیە بۆچی مەشاکلانە کەمترە؟ بالفعل کەمترە بۆ لەبەر سیستمان سەنتراڵە. سەنتراڵ چییە؟ مەسەلەن حکومەت یا بڵێین ئەو لایەنی کە بەرپرسە لەو ئیشە یا مەسەلەن شارەوانی هەر کەسێکە تەنکێکی گەورەی داناوە یا مەسەلەن هینێکی داناوە، محەتێکی تایبەتی داناوە بۆ غاز. ئیستا مەسەلەن بۆ نمونە باسی ئەوروپا بکەین، مەسەلەن غازی سروشتی هەیە لە ئەوروپا. ئەم غازە سروشتیە تەبعەن کە ئاوی پێگەرمەکە ئاوی تایبەت ینی نانێرێ بۆ ماڵەکە بە تایبەت بۆ یەک ماڵ یا بۆ یەک باڵەخانە یا بۆ هیچ، بە سەنتراڵ لەوێ ئاوەکە گەرمەکە، ئەوان لە بەشە میکانیکە ڕوومیان هەیە، هینیان هەیە، لەوێ بە سەنتراڵی ئاوەکە گەرمەکە ئاوی گەرم ئەنێرێ بۆ ماڵەکە. یعنی ئەو کەواتە لە هەموو سەرچاوێکی مەترسی لە ماڵەکە دوور خستۆتەوە. خۆی لە محەتەی خۆی تایبەت بە خۆی ئاوی سەنتراڵی، ئاوی گەرمی سەنتراڵی هەم بۆ خۆشتن بۆ بەکارهێنانی ڕۆژانەی ماڵان، هەم بۆ سیستمی شۆفاژەکەشی ئاوی گەرمی بۆ ئەنێرێ. تێگەی بەعادە ئەوەی کە مەسەلەن بۆ ئیشپێکردنی زۆڵینی تەباخی چێژلێنان بەس ئەو ئینەیاتی ئەویش بە فشارێکی کەمە کە بە سیستمیان بە natural gas 20 ملی بار ئیشەکات. مەسەن بۆ نمونە ئێمە هاتوین هەرێکمان لە ماڵەکانی خۆمان محەتێکمان لە محەتانە دروست کردووە. کۆمەڵی ناوشاری هەیە لەو مۆزوعە. تەمان سەیریکە مۆزوعی حەزەکەم ئەگە بوار هەبێت فکری دانانی تەنکی لە سەربان چۆن هات. باشە. من هەندێک کەس لە سەربان و هەندێک کەس لە ژێرزەمینی ماڵەکە دایەنێ. زۆر هەڵەیە. گەورەترین هەڵەی ئێمە ئەوەیە کە نابێت تەنکی غاز لە شوێنی داخراو دامرێ. بۆ؟ لەبەر تەبیعەتی غازی LPG غازێکە قورسترە لە هەوا، ئەوەنە نیوی وەزنی هەوای هەیە، ئەوەنە نیوی وەزنی هەوا. ئەگەر ئێمە ئەمە وەزنی کیلۆیەک هەوا هینکەین بە قەبارەی مەسەلەن قەبارێکی دیاریکراو، بە هەمان قەبارەی دیاریکراو ئەگەر غازی LPG بێنین ئەوە نیوی هەوا قورسترە. کەواتە ئەگەر ئێمە کێشەکەمان لە چیا دروست دەبێت؟ لە لێچوونی غازە. لێچوونەکە ئایا لە سیستمەکە بێ، لە بۆریکاری سیستمەکە بێ، یاخود لە تەنکی غازەکە. بۆ ڕێگە پێدراوە نییە تۆ تەنکی غازی تۆ یاخود بۆری تۆ بەلای شوێنەکان بڕوا کە مەسەن وەکو کراوەک بێت، کراوە کاڵین، کراوە کراوەی ناو ماڵەکان زۆربەی شێت دیە لەسەرەوە هینی بۆ کراوە، با بڵێن کڵاو ڕۆشنی بۆ کراوە، داخراوە، بە زۆنێکی داخراو، لای بیرەوە بێ، لای پیتەوە بێ، لای زێرابەوە بێ. بۆ لە کاتی لێچوونی ئەم غازەیە تەسەڕوف بە کاکە ڕوا وردە وردە چی ئەکات؟ بە وەزنی خۆی دائەبەزێ، شوێنی هەواکە ئەگرێتەوە، شوێنی ئۆکسجینەکە ئەگرێتەوە، شوێنی هەوا ئەتمۆسفیرەکە ئەگرێتەوە. بۆ من هەر وەکو شتێک هەبا بە مەنتیقە هینەکانی قسە بکەین. تۆ لە لە عەزە فلیمێکا دیوتانە هە مەسەن کابرا یەکێ بخنکێنێ چ غازی بۆ کاتۆ بەجێڵێ خۆ بێجگە لە تەقینەوەکەشی هەر تەنها بە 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 بەرانەوەی و غازە هینە بێ بۆ لەبەر وێگە ئێستا کە لەمە ژوورێک ئەم ژوورە داخراو بێ هیچ حەرەکەیەکی لەسەر نەبێ. Full oxygen ئێستا ژوورەکەی ئێمە وانیە؟ بەڵێ. ئەگەر ئێمە سەرچاوەکی غازی LPG یا لەو غازە خنکێنەر و مەترسیدارانەی کە flammable ن یعنی قابلی گرتنە بەری بینەوە بەبێ هیچ سەرچاوێک spark ێکی شێ بێ بۆ گرتێ بەرانی غازەکەمان وردە وردە ئەم غازەکە سەر بکە ئەنیشی ئەنیشە وردە وردە پاڵ بۆ ئۆکسجینەوە نیە ئەم زۆنمان پڕەکە پڕەکە لەو غازی خۆی ئۆکسجین نامێنێ چێتە سەر ئۆکسجین نامێنێ خنکاین ئێمە تەواو لە ژیانە نەماین بۆ لەبەر غازێکە بێبۆنە ئەم غازی LPG غازێکی بێبۆنە بێڕەنگە یا هینێکی وای هیان نیە کە تۆ هەستی پێ بکەی. یانی ئێمە بۆنی ناکەین؟ بۆنی ناکەین ئەو بۆنی کە تێکرێت ئەوە لە شەریکەوە کە وەختێک کە دروست ناکرێت مەسەلەن کە غازی LPG تەسفیە ئەکەن تعبیە ئەکەن ئەو بۆنەی تێکەن بۆ بۆی لە حاڵێکی لێچوونە بۆی تۆ هەست بەو بۆنە بکەیت و بزانی بەدوای مەسدەر و سەرچاوەی ئەو لێچوونە بگەڕێی بۆی چارەسەری بکەی ئەجنا ئەو بۆنە تێ ئەکرێت جا خۆی لە ئەساسا هیچ بۆنێکی نییە. باشە ئەجنا غازی LPG عەفو یانی نیعمەتێکە لە نیعمەتەکانی خوا کاوێتی بێن بۆ لەبەر معامەلەی ئاسانە معامەلەی چۆن ئاسانە یەکێ لە سیفەتەکانی غازی LPG ئەوەیە کە بخرێتە ژێر فشارەوە شل ئەبێتەوە بێتەوە بە شل کە بوو بە شل ئێمە توانین بیخەینە عەلاگەوە بیخەینە بتڵەوە بیخەینە هەرچێک توانین هەموو دنیای پێ بکەین بۆ نمونە ئێستا وتان مەسەن گەورەترین تیجارەتی حکومەت هەرێم لەوە چێ لەسەر ئەوە بێ کە بە تەنکەری گەورای نێرێ ئەمە چییە؟ من نیعمەتێکە بۆ دەبینەمە غازی تەبیعی تۆ سەیری کە ئێستا گەورەترین کێشەی ئەوروپا کە ئەم شەڕە دروست بووە لەسەر چییە؟ Nord Stream یەک و Nord Stream دوو خەتی غازی تەبیعیە کە ئێستا لە ڕووسیاوە کەی بۆ ئەوروپا. بەڵێ. بزانە ئەو داتانە بلا حەزێک بە ڕەقەمیش دوای پێ دەڵێم چەند هەزارها کیلۆمەتر کە لە ڕووسیاوە بۆ ئەوروپا. بەڵێ. دە تۆ سەیری ئەمە کولفەیەکە بەڵام بینەما کولفەم زۆر ئاسانە هەر لە شوێنی خۆی کە تەعبیە یەکەم ڕێکخستومەتە ژێر زەختەوە کردوومە بە سائل کەوتومە ساری خەمە بتڵەوە لە بتڵا مەسەین لێرم بۆ ماڵان ئەم بتڵە بچووکی کە لە ماڵان هەیە لە نۆسەتەکانەوە هەیە. هەمان ئێستا ئەو غازی خۆمانە بتڵی مەتەکیمان ماڵان بۆ و سەربانی خەنی ناو ماڵەوە غازیشمان بۆیەتە ماڵەکانمان. باشە. ئەمە هەمان غازە ئەمە ئەوەی نیعمەتێکە تەنکی نابێ خۆمان لێ سەربان. بێبەش کەین. کاک نەبەز ئەوەی تەنکی سەربان و بتڵی غازی ماڵان هەمان جۆرە؟ هەمان جۆرە یەک کێشەی نیە. ئیجا مەوزوعی دانانی تەنکی لەسەر من ڕێگە پێدراو نیە بەپێی کۆد و ستاندەر سەراحەت بە لە سەربان. ڕێگە پێدراو نیە. کۆد و ستاندەر پێت ناڵێ دایبنێ بەڵام بە یەک مەرج ئەڵێ تەمەن خۆی لە دنیا دوو شت هەیە. code ی international هەیە و local code هەیە. Code ی international هەموو خطوطە عامەکانی بۆ تۆ داناوە ئەڵێ من کۆدەکەی تۆیە. Local code چییە؟ مەسەن من دارێک بەپرسم هەیە داری بەرگری شارستانیە. باش. پێویستە ئەڵێ یعنی کۆدەکە واڵێ ئەڵێ ئەگەر تۆ بتەوێت تەنکی لە سەربەندانی بێ مڕاعاتی تایبەتمەندی و زروفی داخلی ئەو وڵاتە بی ئەبێ هەندێ شەرت و شورتی خۆی بۆ دابنێ ئینجا ڕێگەی پێ با بیباتە سەربان. تێگەی ئەژنا بە عام بە عام ڕێگە پێدراو نیە. بۆ نمونە من یەکێ لە پرۆژە نیشتەجێکانی ئەم شارە کە یەکێ بوو یعنی یەکەم پرۆژە بوو کە سیستمی غازی لە پرۆژەکەی خۆیان دانا هاتە لای من ئەو کاتە بەرپرسی بەشی میکانیک بوو لە دەزگای پرۆژەکانی ئەوەدانکردنەوە ئەو کاتە هەرچی مۆڵەتی ئەم ئینە نیشتەجیانە پرۆژە نیشتەجیانە هاتووە لای ئێمە کاتە لەمە پێشنیاری کرد وتی من لە مەوقعەکەمە هینم نییە شوێنی دانانی تەنکیم نییە مختارحی کرد بچێتە سەربان ئێمە گەڕاین کۆد و ستاندەر ڕێگەی پێ نایە بە واسطەی برادەرێکەوە ئێستا لێرە نییە لە هەندەرانە ئەویش ئەو کاتێکم کۆمپانیای دانا بوو لە بواری سیستمی LPG. هەستان گەڕاین دا دۆزیمانەوە لە وڵاتی دوویمان دۆزیەوە ئەو کاریان کردبوو تەنیا لەسەر بەدان بەس بە کۆمەڵێ ئیجراهاتەوە بە کۆمەڵێ ڕێوشوێنەوە ئەو ڕێوشوێنە بێز دەبن مەوشعە جێبەجێم کرد یەک دانانی سیستمی سارکردەوە سارکەرەوە بۆ ئەو تەنکیانەی کە لە سەربان دانراوە چونکە بڕی ئەو غازی کە لە سەربانی و باڵەخانەی دانراوە زۆرە وەکو نیە کە لە ماڵان نەدانرێ ئەمە یەک دووەم دانانی سیستمی ئاگرکوژانەوە بۆ خودی ئەو تەنکیانەی کە لە سەربانەکە دامانە کۆمەڵ ئیجرائاتمان هەموو جێبەجێ کرد و سوپاس بۆ خوا بە فەخر نەبێت تا ئێستا کێشەی نێو پرۆژەی بۆ نمونە. باشە لەوەش لەوەش فکری چوونە سەربانی تەنکیەکان هاو من بە ڕەئی خۆم یانی چونکە من لە 2012 بۆ بازەکەم لەو کاتەوە من کە یەکەم ئەندازیار داخلی میشە بووم و چوومە بواری LPG ەوە یان فکری بردنە سەربانی تەنکی غاز بڕوا بکە لەوە هاتەم شارەوە. بەڵام بەبێ ڕەچاوکردنی ئەو مەرجانە. ئەو ڕێنماییانە، بەڵام لە ئاخیرا خوا هەڵناگرێ ئێمە زۆر بە سوپاسەوە بۆ بەرگری شارستانی، بۆ قایمقامیەت، بۆ ئەمانە ئێمە هەم کۆمەڵی پێشنیارات و مەسەلەن کۆد و ستاندارات کە چون قسەمان ڵا کردوون هاو هین بوون یانی هاوکارمان بوون لەو شتانە. باشە کاک نەبەز ئێستا بینین بەشێک لە سیتیەکانیش غازی مەرکەزیان هەیە. ئەم غازی مەرکەزیە ئەمە چۆن دایان نا ئەمە مەترسی لەسەر نییە چونکە بەڕاستی دوای ئەم ڕووداوە ئەوەی کار بە غاز ئەکات تەنانەت لە ماڵەوەش زۆر بە حەزەرترەوە بە وریایی ترەوە کاری لەگەڵ ئەکا. بڕوا بکە من لەو شەوە هەر ئەو شەوە لەوە چێت زیاتر لە 10 کەس تەلەفۆنی بۆ کردووم و پرسیاری ئەوەی کردووە ئایا غاز مەترسی هەیە ئایا تەنکی غاز دەتەقێتەوە نەخێر ناتەقێتەوە تەنکی غاز بۆچی ناتەقێتەوە ئێمە مشکلەکانمان لەزانین لە چیا پێ دەڵێن لێچوون leakage تەسەڕوب ئێمە ئەگەر هاتوو بۆری کارێکە بۆری کاری سیستمەکەمان یاخود تەنکیەکە لێچوونێکی هەبێت ئەوە ئەبێ بە سەرچاوی مەترسی خودی تەنکیەکە خۆی نابێ بە مەترسی بۆ لەبەرەوەی تەنکی لە یەک حاڵەت تاقی تەقێتەوە چونکە بۆ خۆی safety valve ی لەسەرە ئەگەر بێت و لە هاوینە خۆری ڕاستەخۆ لێ بە کە من هەموو جارێ ئەمە بەپێی ڕێنمایش سا بۆ بە ڕێنمایش لە بەرگری شارستانی shed ێک دروستکردنی چەترێک بە sandwich panel ی عازل بۆ ئەوی خۆری ڕاستەخۆ نەیە لە تەنکیەکە چۆ خۆ دەزانی plate. هەر plate ێ لەبەر هەتاو دایبنێ ئەگە پلەی گەرمی ئەتمۆسفیر هی دەرەوە 40 دەرەجە بێن کە plate ەکە لەسەر دانازینی کە 55 دەرەجەیە کەواتە امتصاصی گەرمی زیاترەکە و plate ە لە بۆ حاڵەتە بێتە ئەوەی کە مەسەن زەختی ناو تەنکیەکە بەرز بێت چونکە پلەی گەرمی زۆر دەوری هەیە بۆ بەرزبوونەوەی زەختی غازی LPG ئەگەر لەو حاڵەتە باش. ئەگەر بڵێن خۆی ڕاستە خۆ لێ بە ئێمە ئەڵێن شێ دەدروست کە بۆی خۆی ڕاستە خۆ لێ نا زەختی بەرز نەبێتەوە خۆ ئەگەر لە حاڵەتێک زەختیش زۆر بەرز بێتەوە شتێکی پێوتە safety valve صمام أمان. خۆی پارێزێ. ئەیکاتەوە ئەیکاتەوە وا دانراوە تەعیر کراوە لەسەر 7.6 بار ئەگەر بگاتە ئەو حەدا ئێتە بۆی بەتاڵی کاتەوە و مەترسی تەقینی تەنکیەکەو نەبێ. کاک نەبەز درێژە بە گفتوگۆکەمان ین. بەڵێ. یەنی ئەم جۆرە لە شۆفاژ یا ئەم سیستەمە ئەم تەقینەوە گەورەیە دروست دەکا؟ بەڵێ. با بێنەوە سەر قسەکانی یەکەم جارمان ئێمە وتمان مەترسی ئێمە لە چیە؟ مەترسی لێمە لە بوونی leakage ە لە بوونی تەسەڕوبایە لێچوون. لێچوون. لێچوون لە چ حاڵەتێکا؟ لە دوو حاڵەتمان هەیە، لە هەردوو حاڵەتەکە فەرقی هەیە چۆن؟ ئێمە سیستمی غاز ئەبێ وا دروستی کەین وا وا هینی بکەین کە جێبەجێ بکەین بە شێوازێک کە بتوانین نزیمترین نزیمترین پەستانی غاز بەرینە ناو ماڵەکەەوە ئەو پەستانی کە پێویستمانە تەنها بۆ ئیشپێکردنی ئامێرەکانی کە لەسەر ئەو غازەیە بۆ نمونە ئێستا مثلەن جهازی بڵێن combi boiler کە پێوتە بڵێن جهازی شۆفاژ گەرمکردنی ئاوی شۆفاژ بە 30 ملی باڕیژەکە تەباخەکانمان ئێمە هەمووی تەباخی ماڵان هەمووی تەباخی بچووکە هەمووی لە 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 range ی 30 ملی باڕیژەکە کەواتە ئێمە پێویستمان بە 30 ملی بار تێگەی یعنی پێویستمان بۆ یعنی زەختێکی زۆر کەم فشارێکی زۆر کەمی غاز بەرین ناو ماڵەکانمان پێویستمان پێی نییە ئێمە فشاری بەرز بەرینە ناو ماڵەکان من ئەو هەڵێم دیوە لە ئیشی بەستان دیوە چوومەتە سەری هەڵێکی زۆر گەورە بۆ چکۆ چی کردووە لەسەر تەنکی غازەکە شتێک هەیە پێتر منەزمی زەخت پێتر regulator regulator ی داناوە هی stage یە کە پێم پێڵێن stage یەک چی زەختی بەرزە بە زەختی بارە باڕۆ نەوێک لە stage یەکەوە فشاری ناردووەتە ناو ماڵەکەەوە کردوێتە ناو کراوەیەکەوە بۆری غازی بە فشاری باڕۆ نەوێک خستوەتە ناو ماڵێکەوە لە کراوەکە بردوێتی بردوێتی لە نزیکی شۆفاژەکە و اینجا regulator ی stage ی دوو بۆ داناوە ئەو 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 فشاری دابەزانە کردوێتی بە 30 ملی بارەکە ئەوە هەڵ گەورەترین هەڵەیە ئەزانی بۆ هەڵەیە لەبەرئەوەی تو ئەگەر بەسیترین لێچوونت دەبێ بەقەدەر نوکی دەرزیەکیش لەو بۆری کە فشارەکەی باڕوونیوێکە چەند فەترەی زەمەنی دەوێت تۆ بۆی ئەو ئەو zone ە یا ئەو فەراغە پڕکە فەترێکی زۆر کەم دەوێت چەندی وێ مەسەلەن؟ لەوە چێ مەسەلەن لە ماوەی پێنج دەقە بۆ نمونە پێنج دەقە وێ پڕەکە لە ماوەی پێنج دەقە پڕکە بۆ لەبەر فشاری بەرزە تۆ زەختی باڕنوی لەو بۆریەکە بە چ فشاری گێتە دەرەوە ئەم غازە ئەگەر لێچوونی هەبێ وایە کاتە تۆ فرێ ئەوە ناکەوی ئەسڵەن هەر چی قفڵێکیش بگریتەوە و یا زوو هەستی پێ بکەیت تۆ لەوە چێ مەسەلەن مەشغوڵ بی لە لە ژوورەوە بی لە شوێنێک هابیت هەتا ئەگاتێ ئەوەی کە تۆ لە ماوەی ئەم پێنج دەقە تۆ چۆن مەسەلەن فریاوەکەی تۆ بتوانی بۆنی ئەم غازە بکەی فریاوەکەی بچی بگریتەوە لەوان چی هەر لەو دەقەیە کە بتەوێ شتێک بەکار بێت کە مەسدەری spark ێک بێت spark ێک ئەگری بێت ئەو کارەساتە ڕوو بکە لە ماڵەوە باشە بۆ نمونە غازەکە خۆی ناتەقێتەوە ئەگەر شتێک نەبێ هاندەرێک نەبێ پاڵنەرێک نەبێ. switch plug داگرسانە هەتا مۆبایلیش بە هینی مۆبایلیش بەڵێ ئەگەر ئەو شوێنە تەسەڕوبی غازی تیا بوو غاز تیا کۆ بووبەوە هەتا بە بە ئیشپێکردنی مۆبایلیش قابلی ئەوەیە کە هین بکات ئەو ئەو حاڵەتی مۆبایل switch plug. Switch plug یان هەر مەسدەرێکی کە مەسەلەن تر لە لە ئەجهیزەی کارەبایی مەسەلەن وەکو outdoor ی split هەموو ئەمانە لە کاتێکە مەسەلەن کۆمپرێسەرە کوژراوی زێت و ئەمانە هەموو هینە مەسدەری spark ە چونکە هەمووی conductor و شتی کارەبایی تیایە spark دروست دەکات ئەمانە هەموو جێی مەترسیە. بۆی ڕێگە پێدراویش نییە کە تۆ بڵێن کاڵی وتمان باسی ئەوەمان کردمان تەنکی لەسەر بەندانەنێ ئەگەر لە حاڵەتێکا ئەوە بێ بێ firewall ی بۆ بکەین یا بدووری خینەوە لە ئەجهیزەی کارەبایی و مەترسەکانی کە هینە یعنی مەسەلەن کە مەزەری spark و ئەوەیە من بۆ من لە ماڵان دیومە کاکە تەنکی سەربان تەنکی غازەکە لە تەنج بەڕدەکەەوە داناوە باشە کاکە ڕانکۆ ئەگەر من لێچوونەکەی بە لەم تەنکی خۆمە واریدا هیچ شتێک هین نییە ینی لە لە هەموو دنیا بە هەموو کوردستان لێچوونێکی هەبێ بەسیترین leak هێتە خوارەوە تاوان توان نێتە خوارەوە هەو جەو نۆرماڵ بێ ڕەشەبان نەبێ گەر ڕەشەوە هەبێەوە خۆت و شانس ڕەشەواکە ئیبات و دووری خاتەوە لە مەترسەکە لە خۆت و ماڵماڵە دوورە خاتەوە بەڵام ئەگەر بێت و جەو نۆرماڵ بێت ینی بای نەبێت بێتە خوارەوە ڕێک لە مبەردەکەی تۆ سەحبی یەکەم هەوایە ڕێکی کاتە ناو ماڵەکەت ڕاست ئەمە ئەمە مەترسی ینی تۆ لەو حاڵتەقی چێکە ینی دەردی برادری دوێن لە بەرنامەیەکی لە سەرم بابەتە باسی کرد کابرا 15 دەفتەر لە بخاونی کولفی تۆ چوو خاونەکە 15 دەفتەرەکەی چێکە با کۆمەڵ safety هەیە مادەم تۆ حەز بەو سیستمە سیستمێکی مۆدێرنە جوانە شتێکی هینە ینی ئەمە ئەبێ ئەو ئەو بۆچوونە مەترسیدارەیە ئەو بۆعی کەیسە لە خەڵک دروست بۆ چۆتە مێشکیەوە کە غاز مەترسیدارە و سەرچاوی تەقین ئەبێ بڕەوێتەوە چونکە شتێکی مۆدێرنە شتێکی هەیە ناوێرێ بەکاری بێنێ بالضبط زۆر خەتەرناکە کاک ڕانکۆ ئایا بەم ڕادەیە مەترسیدارە؟ نەخێر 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 ئەزانی بۆ چونکە لەبەر هەموو شتێک حەلی بۆ کراوە ئێمە ئێمە تاکە وڵات نین کە لە هەموو دنیا بەکاری بێنین لە هەموو دنیا ئەم سیستمە هەیە لە هەموو دنیا خەڵکەمە بەکاری هێنێ. بەڵام خەڵک لەسەر ئاستی شخصی خۆی بەکارێنێ یان وەکو هەیە سەرەتای لەوەش هەیە بەرنامەکە ئێستا لە وتت ئەوروپا لە ئەوروپا تقریبا بەرەو کەمبوونەوە چووە بەڵام لەو شوێنانەی کە دوورەدەست بوون حکوومەت خۆی. حکومەت خۆی هەڵەسێ بەکاری بەڵام هەبووە. ئێمە تەنکی کۆنەمان چەناهێناوەتەوە لە ئەوروپا و کە refresh بۆ لە شەریکە تازە کراوەتەوە فرۆشتمانە. ئێ خۆ لە کوێ بووە؟ مانە بووی بە حەجمی تەنکی ئەوە بوو کە لە ماڵانیش بەکارێن نەک لە مەشروعە پیشەسازیەکانە. باشە. هێناومانەتەوە فرۆشتمانە کەواتە لەوێش هەر بەکار هاتووە. باسی ئەوە شتێکی کرد کە تازە نییە لەم تەنکی وڵاتەیە. تەنکیتان لەوێوە هێناوە، بەڵێ. تەنکیتان لەوێ هێناوە لێرە چاک کراوە تازە کراوەتەوە نا لە شوێنی خۆی ئەوەی کە لە ئەوروپی شوێنی لەوێ خۆی. شوێنی خۆی لە شەریکە باشە. تێگەی refurbish بووە تازەی کردووەتەوە ملحقاتی گۆڕیوە ئەو آه. شوێنانەی کە نقطەی زەعف بە چاک کردووە باشە هێناوەتەوە. کەواتە quality و ئەو کەرەسانەی کە بەکارێ چەندە گرنگە شتی quality بەکار بێ بۆ 100% بوارە. بە بڕیارێک لە قایمقامیەتەوە دەرچوو هێنانی تەنکی کۆنە یان تازە کراوەی شەریکە بە هەموو شتێک قەدەغە کرا. هەتا من زۆر بە سپاسەوە لێرە سپاسی کاک ئاوات دوو جار چوومە لای بۆ مناقەشە مەوزوع معلوماتی باشیشمە هەتا بەشم کرد بە یاداشت بەڕاستی زۆر هاوکار بوو زۆر پێشوازێکی لەکردن زۆری پێخۆش بوو کەوتی ئێمە سپاسی وەکەین ئەو بۆ شێوە هاوکاریمانەکەن ئەمە وتیم ڕێگەم بە لیژنەکان لیژنەکانی متابعی خۆم بۆ لەسەر بکەن بە بڕیارێک لە لای ئەوان بە ڕێنماییەک هەتا لە وەزارەتی ناوخۆ دوایی ئەمری پێ دەرچوو کە هێنانی تەنکی کۆنە مەمنوع کرا ئێستا خۆ تەنکیانێک هێتە کوردستان و هەرێمەوە هەمووی تازەیە. ئەوەی دانرێ لە ماڵەکان لە هەرێمی کوردستانە کۆمپانیای ڕێگەپێدراون؟ ئەوەی کە ڕێگە پێدراوە بێت ئەبێ مۆڵەتی فەرمی هەبێ لە فەرمانگەی نەوت و کانزاکانی سلێمانی کە بە زۆر بەسپاسە بۆ ئەوانیش کۆمەڵ ئەندازیاری لێهاتوو زۆر بەتوانە بەڕاستی متابعن مەرجەکانیان هەموویان متابعن هەمووی ڕێنمایەکیان هەیە لە بۆ هەموو باشە شتێک دەنگۆیەک دروست بەڵام بووە لەم یەک دوو بەڵام ڕۆژەی خەلەل لە ئەڵێن تەبیقا هەیە. مەرجەکانی بەغدا زۆر توندترن ئەوەی کە زۆر لە دەرەوەی داری تەعبیە بەغا من خۆم ئاگام لێ زۆر توندترن ئەوێ زۆر توندترن زۆر توندترن لێرە لێرە هەندێک لێرە بۆ ئاسانکاری هەیە. ئاسانکاریە کراوە؟ خۆی تەمەن پشتبەست بە هەندی ڕێنمایی یعنی مەسەنە تۆ ئەتوی ئاسانکاری بکەی بەڵام شێوازی متابعەکردنەکەی یعنی لێرە تۆ زەهینە مەسەن بۆ نمونە سە من ئاگام لێ پرۆژە نیشتەجێبووەکان متابعە کرێ باڵەخانەکان شوێنە تیجارەکان مەطعەمەکان ئەمانە متابعە کرێ بەڵام من پێم وان نییە یعنی من لەگەڵ ڕێزمە بۆ لیژنەکانی متابعەی قایمقامی زۆر active ن خۆ دەزانی ئەگەر لێ ڕۆژانە چالاکیەکانیان دیار و جێدەستیان دیارە لەم شارەیە بەڵام متابعەی ماڵان ناکرێ بۆ نمونە با بچنە دەرگای چوار ماڵ بڵێ کاکە زەحمەت دەبێ گرێبەستی ئەم سیستمی تۆ هی سیستمی غازەکە کوا بۆمان بێنە بەڵام لەگەڵ چ کۆمپانیەکە کردوتە تەحەداکەم لە 1000 ماڵە دە ماڵە دەست ناکەوێت کە بە گرێبەست ئەمی شەی کردبێ کاکە گرێبەست حەقی تۆیە هاوڵاتی هاوڵاتی بەڕێز حەقی تۆ ئەپارێزێ تۆ لەگەڵ کۆمپانیاکە کە عەقدە گرت ئەگەر هەموو مواسەفاتەکانی بۆ بەیان نەکردبووی لەو عەقدەیا بە پێ عەقدە ئیشەکەی بۆ نەکردبووی سپێ نەتوانی یەخەی بگری دادگای لێ بگری هەر لە ڕێی یاساوە کۆمەڵ غەرامەی بکەی یاخود ئەتوانی تووشی سزایەکی یاسایی وای بکەن تر کابرا دەرس وەربگرێت لەو شتە ئەو گرێبەستە حەقی تۆ ئەپارێزێ بەڵام خێمە هەم لە ڕووی وشیاری خەڵکەوە بیر لەوە ناکات ئەم گرێبەستە ئیمزاکە یاخود ئەگەر بچێت ئەو کۆمپانیاکی تایبەتمەند ئەم گرێبەستە بکە ئەڵێ کاکە زۆرەکەوێت لەسەرم. هەندێک شێر کۆمپانیا نییە هاوڵاتی ئاساییە بەداخەوە ئەم ڕووداوە کە دروست بووە تا لیژنەکان ئەڵێن وەستاکە کردوێتی بەداخەوە خۆشیان ڕێگە پێدراو نییە ئەوە قانونی نییە پێ دەڵێم ئێستا ئەم ڕێنمایی هەیە من لە بەرگری شارستانی لەگەڵ کاک دیار لە کۆبوونەوەکە دانیشتین وەڵڵاهی خوا هەڵناگرێ نەسەن یعنی ها سیغی عەقدەکەشی یعنی وتی کاکە کەیشی ماڵانیشتان کرد ڕجان کۆمپانیاکان ئێوە من وەکو ئەندازیاری کۆمپانیا دانیشتم لەوێ وتی ڕجان کە ئیشتان بۆ ماڵانیش کرد ئەم گرێبەستە ڕەچاو بکەن ئەمە نوسخەی گرێبەستی ئێمەیە هەر گرێبەستیشتان لەگەڵ هەر ماڵێکە نوسخەیەکیش بنێرن بۆ ئێمە بۆ ئێمەش ئاگادار بین بۆی بتوانین دوای متابعەی بکەین خۆ ئەمانە هەیە بەڵام جێبەجێ ناکرێ تێگەی هەم لیژنەی قایمقامیەتەکان متابعە ناکەن هەم کۆمپانیاکانیش لەوە چ خۆیان کەم تەرخەم بن لەو بارە و زایدەن هاوڵاتیش وشیاری ئەوەی نییە داوا لە کۆمپانیاکە بکە ئەو گرێبەستی بۆ جێبەجێ کات و بۆی بزانێت. قایمقامیەتی سلێمانی داوا لە هاوڵاتیانەکە یعنی هەمویان چێکی سیستەمی شۆفاژیان بکەن ئەنجە کاری پێ بکەن ئێستا کاری پێ نەکەن کە چێکرایەوە پێویستەکە بترسین. پێویستەکە عەفو؟ بترسین؟ نا با عەرز دەکەم جا وتمان ئێمە لە من بۆ ئەم حاڵتە بۆم کەیسی ئەم حاڵتە کارەساتەکە ڕوویاوە لی من بە بۆچوونی خۆم وەلو خۆیسا دوای تەقینەوەکە بوار نەبوو هەموو سەرتاپای سیستمەکە و خانەکەشم بەسەرەکە هین بووە هیچ نەماوە تا بتوانین لێ بردیتەوە بەڵام من بە تەسەوری خۆم ئەو بۆریە لە فشاری بەرزا بوو ئەو بۆریش هاتووەتە ناو ژێرزەمینەکە و جیهازی شۆفاژەکەی یا combi boiler ەکەی تەسەورەکەم لە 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 ژێرزەمینەکە بووە بۆ ئەو تەسەور بۆ ئەوە زۆر بووە چونکە هەتا وازم جەنابیشت بیستبووت لەوە یان کۆمەڵی خەڵکی کەش ها لە مقابلەکانی کە لە NRT بوو کێ بوو هینیکردن دراوسێکانی خۆیان تی بۆنی غازمان کردو لە ماڵەکە هاتووتە دەرەوە. بەڵێ پەیامنێرانی کوردسات نیوزیش ئەوان گواستەوە. کەواتە ئەو لێچوونە ئەو لێچوونە لە بۆرییەکەوە بۆ بۆرییەکە فشاری بەرز بووە بۆیە بەس یعنی لە ماوەیەکی زۆر کەمە توانیوێتی ئەو شوێن پڕکا لە غاز و بۆنی غازەکەش بچێتە دەرەوە یعنی غازەکە ئەوەندە کەمێتەکەی زۆر بووە و بۆیە حەجمی تەقینەوەکەی یەکێ حەجمی تەقینەوەکەی بۆ شێوازە بووە هێزی تەقینەوەکەی بۆ شێوازە بووە کە توانیوێتی ئەو بینایە سەرتاپای تەخت کات و سێ سەقف بێنێتە سەر یەک ئەمە لێرە کێشەکەیە چی کێشەکان لە چیا یەک هەڵبژاردنی ئەو مەوادەی کە سیستمەکە پێ دروست دەکرێت تۆ ستاندەر پێت ئەڵێ ئەڵێ بۆری seamless ی ئاسن carbon steel ی seamless ی ASTM مەسەنە ئەوە grade ی ئەوە ئەمانە یعنی ستاندەرات واو پێڵێت تۆ ئەچی من ماڵم دیو کاکە بە بۆری ئاو سیستمی غازی جێبەجێ کردووە کاکە مەنتقی تیا نییە. بەڵام ئیتر نازم ئای لیژنەکان بۆچی ناتوانن مەسەن تەدەخول لەو مەوزوعانە بکەن؟ بۆ ناتوانن لێپێچین لەگەڵ ماڵان ئەکەن بڵێن کاکە ئەم شتی ئەوی تۆ غەڵەتە تۆ بۆ نیە ئیشی پێ بکەی ئیلا بێ بچی سیستمەکەت بگۆڕی یاخود لەگەڵ لایەنێکی پەیوەندیدار و تایبەتمەنددا کە بتوانێت سیستمەکە بۆ ڕێکاتەوە. باشە ئەو بۆریاوە ئێستا زیاتر بۆ غازی ماڵان بەکارێ ئەوەی کە بۆی بتڵەکە لە دەرەوە بێ بە بۆرێکی ئاو بۆی ڕاکێشن. بڕوا بکە یانی بۆری بردووە بە مەسافەی 10 مەتر و 15 مەتر و 20 مەتر یانی ئەمە هەڵەیە. کەواتە ئێمە شێوازی هەڵبژاردنی ما هەڵەیە ئەوەش؟ هەڵەیە. سۆندە بەکار چونکە لەبەر ستاندەر ڕێگەو پێ نایە ئوستاد گیان. ئەی سۆندەی غاز بەکارێ ئەمە ئەبێ؟ سۆندەی غاز ئەبێت. سۆندەی غاز بۆچی ئەبێت؟ تۆ ئەویش لە مەسافەیەکی کەم ئەبێت تۆ ڕێگە پێدراو نیە تۆ سۆندەی غاز بە 20 مەتر 30 مەتر یا 15 مەتر بەری. چونکە سۆندە ئەو هینەی نییە ئەو مەتانەی نییە تۆ مەسەن بۆی هەیە بە گەرما بە سەرما کاکە بۆی هەیە بسووتێ. خۆ ئەوانەی کە ڕێگە پێدراوە ئێستا مەسەلەن بۆ نمونە پێ دەڵێم لە خەتی high pressure هیچ مەجالی تیا نییە seamless carbon steel ئەمە ستاندەر وان پێ ئەڵێن بۆ low pressure هەندێ بەدایلی کەمان هەیە بۆری flexible مان هەیە کە توانین بەکاری بێنین بەڵام هیچ بە مواسەفاتی خۆی نابێ گڕ بگرێ ئەبێ ئەو تەغلیفی کە لەسەرێتی بەرگەی هەندێ شت بکرێت fire resistant بێت یانی ئەمانە هەمووی بە عەقڵ کراوە بە کۆد و بە ستاندەر کراوە بەڵام لای ئێمە ڕەچاوی شتان ناکەن یەکەم شتیش لای هاوڵاتی لای client لای سوودمەند بەس کولفەیە مەوزوعەکەی بەلاوە گرنگە من نمونەیەکی زۆر خۆشە بۆ بێنمەوە برادەرێکی خۆم لە ئەندازیارە لەگەڵ خۆمایە لە فەرماگەی خۆمان وتی ئەمەوێ سیستمی غاز دانێم تەنکی کڕی بوو لەم تەنکیە مەعمەلەکانی سلێمانی وتم قیچەکە okay عەیبی نییە و ئەوانیش بە پێی کۆد و ستاندەرات و plate یان قانونی ئەمانە وتی وەرە دەرسێک مەگۆ کاک ڕانکۆ چووم دەرسێک مەگرت بە 850 دلار 850 دلار چی تێچووی سیستمەکەی تۆ چکۆ منە نقطەی بۆم شەرح کرد وتی نایکەم وتم بۆ وتی وەڵا زۆر وتی وەستاک مێنا بە 600 دلار بۆ مەکە ئەمە ئەندازیارێکە بۆ چوونەکەی ئاوایە یانی بیر لە سەلامەتی و لە هینی خۆی ناکە من نازانم ئەو واسا لەواچێ زۆر شارەزا بێ لەواچێ لەمە شارەزاتر بێ ڕێز و احترامم بۆی هەیە خۆ ناوەکەشی پێ وتم ئەشم ناسی بەڵام قەسدم یانی تێبگە یانی خەڵک ها بیر لە چیەکات و کولفەی کەم ئیتر ئەم کەسە تۆ سبێنێ کاکە کابرایەکە سەرپێی دەردی جەناب دەفەرمووی یەک ئەمیشە بۆ ئەکات تۆ تووشی کارەساتێکی و بێخێکی ئەگری حەقت فەوتاوە کاکە تۆ سەیری ئەوە مەکە ئینسان مەسەلەن ئێمە میللەتێکی عاتفین سەرۆک حیزبێک ماڵی ئاوا بێ مەسەلەن ئەڵێ تێچووی من ئەو خەونە بۆ تۆ دروست دەکەم ڕزق خۆم من لە هەموو دنیا شتی وانیە کاک ڕانکۆ لە دنیا وەرەقە حوکمەکە قانون حوکمەکە حەقی تۆ پارێزێ من بەپێی عەقدە حەقی من پارێزناوە یەخی تۆ ئەگرم دام حەقی خۆمە لێکەم بەپێی ئەم گرێبەستە. ئێستا دەیان ماڵی تر ئێمە ئێمە میللەتێکی عاتفین ئێمە ئەمە ئەو کابرا مەسە گوناح بۆچی حەقی فەوتێ مەسەلەن من کابرایەکی هاوڵاتیم پێ دەڵێم یانی بۆ لەگەڵ کۆمپانیای تایبەت بە عەقد ئیمزا نەکەم عەقدەکە حەقی منیش ئەپارێزێ هی کۆمپانیاکەش ئەپارێزێ وەرە زیاتر حەقی تۆ ئەپارێزێ وەکو هاوڵاتی بۆ چکۆ لەبەر ئەو مادەی کە بەکاری هێنی ئەگەر بەپێی ئەو مواسەفاتە نەبێ کە لە عەقدەکە هەیە بەپێی کۆد و ستاندەرات نەبێ ئەتوانی یەخەی بگری یەک کارەسات یاخوا نەخواستە مشکلێکە توش ببێ یەخەیەگری چاوی دەربێنە لەو لەو هینە کە مخالفی عەقدەکەی هەر بە قانونیش نەک بە عەشایەریش تێگەی کاکە لەبەر تۆ عەقدێک گرێبەستێکت ئیمزا کردو لەگەڵ ئەو کەسەیە کەواتە جۆری هەڵبژاردنی مەوادەکان زایدە مەوزوعی test کە تۆ فەرمووت test زۆر زۆر گرنگە دوای تەواوبوونی سیستمەکە من دایمە تەئکید لەسەر نوقتەی ئەکەمەوە ئێمە ئیسا لە هینی ماڵانە فەحسی لەحیم هەر visual ەکەی مەسەلەن کە بە چاو ئەیبینین فەحسی کەفاوە یا بە gas detector ێکی gas detector ێکی portable یە فەحسی سیستمەکە ئەکەین بۆ یەکەم جار ئەمە زۆر زەرورە دوای تەواوبوونی ئیشەکە کابرای لەحیمچی یە تێستی عامی سیستمەکە ئەکات و فەحسیەکە لێچوونی okay. وەختێک کە چوو غازی تێکرد کابرا ئەبێ دووبارە دیسانەوە بچێتەوە ئەم ستافە یا ئەو کۆمپانیا هەر کەسە کە ئیشەکەی بۆ کردبێ دووبارە بچێتەوە فەحسی بکات پێش ئیش پێکردنی جیهازەکانی بۆی دووبارە دڵنیا بێتەوە بزان لێچوونی نییە ئەمە ئەو ئەو کەسی کە بۆ یەکەم مەسەڵەن گەرەنتی ساڵێکی هاتێ دوای ساڵێک ئێمەمان بە خەڵ بە خەڵک وتووە بە هاوڵاتی وتمان هاوڵاتی بەڕێز کەسی مستەفید لە ئیشەکەی ئێمە ئێمە ساڵێک زەمانمان ناوی دەتێ هەرچی کێشەیەک دەبێت لە ئیهەوە سیستمە لە ئەستۆی ئێمەت بۆ ساڵێ بۆ نمونە باشە دوای ساڵەکە تۆ مەفروزە بێ گرێبەستێ بکەیت لەگەڵ کۆمپانیەکی تایبەتمەندا لە ساڵەکەیان لە بۆ سێ جار بۆ چوار جار بێ چێکی سیستمەکە و بکات بۆی تۆ ژیانە پارێزراو بێ ئەزان بە چ بڕە پارەیەک کاک ڕام کۆمپانیاکان ئێستا یکەن من خۆم نایکەم بەس کۆمپانیاکان یکەن بە بڕی 100 دلار بۆ 150 دلار بۆ ساڵێک بڕوا کە ڕۆژی 250 دینارە کاک کە کە ئەی بە مناڵێک کاچێکی یا بە بسکیتێکە یان نقڵێک ئێ کاک هاوڵاتی بەڕێز بە قوربان دەتۆر 250 دینار ڕۆژانە بخەنە ناو دەخیلی مناڵەکەتەوە با کولفەی صیانەی ئەم سیستمەی تۆ بێت لە ئەستۆی کۆمپانیاکە بێ ئەو کاتە تۆش بێخەمی ژیانی خۆت و ماڵ مناڵیشت پارێزدا بۆ بیر لەوە ناکەینەوە کە پێڵی گاڵتەی باقڵێ کورە بازی لێ بەنە هیچ نییە کاکە هیچە. سیستەمەدانە ڕەنگە گرفتێکی مادیشی نەبێ بەڕاستی زیاتر گرفتەکە لە تێگەیشتنمانایە بۆ safety ژیانی خۆمان بۆ پارێزراوی ژیانی مشکلەی ئێمە ئەبێ تا کەرەساتێکی وا ڕوونایە ئینجا ئێمە بە خۆمانە ناچینەوە غەڵەتە من قەت لەگەڵ ئەوانە بووم لە ئەوەڵ دەقەوە بە کەسەکەی کە ئیشەکەی کردووە وتم وا معاملە بکە لەگەڵ غازە غاز یعنی غازێکی ترسناکە یەکێکە لە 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 غازە ترسناکان کە سڵکراوە بە پێی ستاندارد و rating ی جیهانیە ئەگەر نەزانی چۆن معاملەی لەگەڵا بکەی بەڵام ئەگەر بزانی بە شێوازێکی دروست بە شێوازێک کە safety ەکان هەمووی دابنیت ژیانی خۆت و ماڵ مناڵ بپارێزی یەک دەنگ مەترسی نییە. باشە ئەو باسی شۆفاژمان کرد. باسێک لە غازی ماڵان بکەین چونکە بەڕاستی مەترسی لە لای هاوڵاتی دروست بووە لەو بتڵە غازەش کە لە ماڵەکانە هەیە. بتڵی ماڵان بتڵی بچووک یانی خانووەکانی بەڵێ بەڵێ بتڵی بچووک. ئایا هیچ مەترسیەکی لەسەرە؟ هیچ مەترسیەکی لەسەر نییە کاک ڕامکۆ. مەترسی لەسەر نییە؟ هیچ مەترسی لەسەر نییە. لە ساڵی لە نۆسەتەکانەوە ئەم بتڵە غازانە هەیە هاتووەتە عێراقەوە حکوومەتی عێراقی کە عەقدی کردووە لەگەڵ شەریکەیەکی ئیتاڵی وەختی خۆی ئەم بتڵانەی ناوتە ئەم وڵاتەوە. ئەم بتڵە بە حەجمی خۆی تقریبا بۆ حدودی 11 کیلۆیە 22 لیترێک دەگرێت. وازم 10 کیلۆ تقریبا پێی ستاندەرات عێراقی 10 کیلۆ بۆ 12 کیلۆی تێکەن. ئەم 10 کیلۆ 12 کیلۆ ئێستا ئێمە هاتوین عەین حەجمی بتڵ گەورەمان کردو خستومانەتە سەربانەکانمان. تا ئێستا چەند حاڵەتی وە بیستوە بڵێ بتڵ تەقیوەتەوە لە ماڵانە نەبووە. زۆر کەم. لێک حاڵەتا تەقێتەوە ئەگەر بیخەیتە ناو ئاگرەوە بۆ ئەبگاتە دەرەجەی غەلەیان دەرەجەی کوڵانی غازەکە ئەمە فشاری بەرز بێتەوە تەحەمولی نەکات دیواری ئەم ئاسنی بتڵە تەحەمولی نەکات ئەم حاڵتەش وارد نییە چی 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 کەسێک نییە بەدەستی خۆی بتڵە غاز فڕێباتە ناو ئاگرەوە لە حاڵێک ئەگەر لە بەشی سەروەشی ئەو شوێنەی کەلەکەشی کە پێڵێن کەل ئەگەر بەشی بیگرە ئەگەر ناتوانانی بشی کوژێنیتەوە وازی لێ بێنە هەر لە شوێنی خۆی تا دامرچێتەوە غازی تیا نەمێنێت هەر مەترسی نییە کەواتە فی کل الاحوال مەترسی تەقینی بتڵی غاز نییە تەنها لێچوونە مشکلەمان بۆ دروست دەکات ئا لە بتڵە ئا لە تۆڕی سیستمی غازەکەی خۆمان کە ئەویشی نی بۆ دانراوە safety بۆ دانراوە شتێکی پێوتێ gas detector کە پێوتێ حاسەی غاز بە کوردەکەی یان نە کوردی نا بە عەرەبی بەڵام بە شێوە شایعەکەی ناو خەڵکایە بەڵێ پێوتێ حاسەی غاز ئەم حاسەی غاز ئاگادارمان ئەکاتەوە. ئا solenoid valve ێکە لەسەر سیستمەکە داونەوە قفڵێکی کارەباییە ئەگەر بێت و لێچوونە هەبێ لێرەوە ئیعازێک یا هینەگە نێرە بۆ ئەو قفڵە کارەباییە بەڵام ئەم ئەم سیستمە بە کارەبا ئیشەکە کێشەکەمان لەوەیە ئێمە خۆ دەزانین کارەبا بەردەوام لەوە چێت مەسەلەن ڕاستە بەردەست نەبێ ئەوەش هەر جێی مەترسیە بەڕاستی. کاک نەبەز سپاس بۆ ڕوونکردنەوەکانت سپاس بۆ ئامادەبوونت زۆر سپاس بە هیوای ئەوەی کە بینەران کەڵکیان لە زانیاریەکان وەرگرتبێ و بەڕاستی وەکو تۆ وتێ ئێمە ئاگاداری خۆمان بین بەڵام هێندەش نەترسینەوەی کە سیستمی شۆفاژی هەیە ئەوەی کە غاز بەکارێنێ لە ماڵەوە ئیتر هەمووی فڕێی با و نەخێروانە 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 سپاس بۆ ئامادەبوونت سپاسیش بۆ زۆر سپاس بۆ دەرفەتی خڕستان. دەست خۆش.